خوای گەورە فەرمێ وذەکر فإن الذکرا تنفع المؤمنین، یاد خەرەوە چکە یاد خستنەوە سوک بە موسڵمانان ئەگەیەنێ. باسکردنی مردنیش بەخوا بەرام لە پێشێخە وەڵاهی نەدوایەخە، وەڵی تا ئەو لەحزەی کە ئەمرم لەسەر ئەم لێواری گۆڕەبم ژیان و مردنی من پێش ناکەوێت، حتا قیامەتیش ئەم وتارانە لێبنەوە وەڵی ژیانتان لەحزەیە پاش و پێش ناکات، ئەو لەحزەیە کە دانراوە بۆتانە بێ لە دنیا دەرچین. بەڵام بیرخستنەوە تووشی سەدمە و تووشی سەپرایزمان ناکە هەر کاتێ توش بووین. مردنیش خۆشەویستەکەم ئەوەیە کە خوای گەورە لەسەر هەموو بەندەکانی نووسیوە، لەسەر هەموو شێلەکانی ژوابزان و نووسرا بێ كل نفس ذائقة الموت، هەموو ئەوەی کە ڕۆحی کراوە بەبەرە ئەبێ مردن بچێشێ. كل من عليها فان، هەمووی کە هەیە ئەوەی کە لەسەر ئەم زەویەیە هەر هەمووی ئەبێ ڕۆژە ماڵاوایی کاو دنیا لەبەر چاوی ڕەش بێت و گۆڕ لە ڕووناکی ببڕێت و کۆتایی پێبێنێ. كل شيء هالك إلا وجهه، هەموو شتێک تیاچێ ئللا پەروەردگار نەبێ. إنك ميت وإنهم ميتون، هەموو ئەم ئاەتانە سبحان الله چەند بەسەریاتەیە پەڕین ڕامان ناچڵەکێنێ. وما جعلنا لبشر من قبلك الخلد أفإن مت فهم الخالدون. ئەی محەممەد نمریمان بۆ کەس نەنووسیوە پێش تۆ، ئەگەر تۆ بمریت ئەوان ئەمێنن نەخێر.